ئازیزانی کوردستانی و سڵاوتان لێبێت لە بەرنمەیەکی نوێی فایل و دیاردە لەگەڵتان دەبین ئەمشەو بابەتێکی گرنگ باس دەکەین و هەوڵ دەدەین هۆشیاری بدەین بە بینەرەکانمان لەسەر بەڵگەنامە فەرمیەکان هەریەک لە ئێمە هەر لە دایک بوونمانەوە تا ئەو کاتێک کە دەمرین کۆمەڵێک بەڵگەنامەی فەرمی هەیە کە بە درێژایی ژیانمان پێویستمان پێی دەبێ لەوانە کارتی نیشتیمانی جەواز ئیجازەی سایەقی بە نمونە کارتی زانیاری ئەمانە کۆمەڵە شتێکن کە ئێمە لە ژیانی ڕۆژانەمان پێویستمان پێی دەبێ و بچینە هەر دەوائیرێک بچینە هەر ئەوەی کە مامەڵێک بکەین پێش هەموو شتێک ڕەنگە پێویستمان بەوە بێ کە کارتی نیشتیمانیمان پێ بێ و لە ئێستادا لەگەڵیشیدا پاسپۆرتیش بە هەمان شێوە یەکێکە لەو مامەڵە بەڵگەنامە ڕسمیانەی کە لە مامەڵەکاندا داوات لێ دەکرێ. گرنگە بزانین ئێمە چۆن پارێزگاری لەم بەڵگەنامە ڕەسمیانە دەکەین. لەو کاتەی کە یەکێک لەم بەڵگەنامانە ون دەکەین یاخود بە هەر هۆکارێک تەلەف دەبێ و لەناو دەچێ زۆر جار لەگەڵ جلەکانمانا لە غەسالەیا دوو دەستی چاکیشی لێ ئەین هەموو ئەمانە پێویستی بەوەیە بە زووترین کات لایەنی پەیوەندیدار ئاگادار بکەیتەوە چونکە ڕەنگە بەشێکی زۆری خەڵک یان ئێمە بە شێوەیەکی گشتی ئاگاداری ئەو مەترسیانە نەبین کە بەهۆی ونکردنی بەڵگەنامەیەکی فەرمیەوە ڕەنگە بۆ تۆی هاوڵاتی دروست ببێ. لەوانەیە ئێستا بینەرێکی ئێمە هەبێ ساڵ زیاتر بێت بۆ نمونە کارتی نیشتیمانیەکەی یان ئیجازەی سایەقیەکەی یان جەوازەکەی ون کردووە و نەچووە بەلایا بەڵام بێ ئاگا لەوەی ئەگەر کەسێک ئەم بەڵگەنامەی تۆ بدۆزێتەوە و تاوانێکی پێ ئەنجام بدات ئاخۆ چارەنووسی تۆ چی دەبێ؟ بۆیە ئەم بابەتە بەڕاستی بە گرنگمان زانی قسەی لەسەر بکەین و بزانین تا چەند گرنگە کاتێک کە تۆ تووشی ڕووداوێکی وەها دەبی بە زووترین کات لایەنی پەیوەندیدار ئاگادار بکەیتەوە. ئێمە پۆلیسی بەشی ونبووەکانمان هەیە کە ئەوان تایبەتن بەوەی کاتێک کە تۆ بەڵگەنامەیەک ون دەکەیت دەچیتە ئەوێ و ئەوان ئاگادار دەکەیتەوە و کۆمەڵێک ئیجرائات و ڕێوشوێن هەیە کە بەرامبەر تۆ دەگیرێتە بەر بۆ ئەوەی بتوانن دواتر بە بڕیاری دادوەر ئەو بەڵگەنامانەی کە تۆ ونت کردووە بۆت دەربهێنرێتەوە. جا پرسیار ئەوەیە دواتریش ئەگەر تۆ بەڵگەنامەکەت بۆ دەرهاتەوە و دواترەوەی خۆت دۆزیەوە لەم کاتەدا چی؟ هەموو ئەم پرسیارانە بەجێ ناهێڵین بۆ ئێوە، بە دڵنیاییەوە ئەمشەو لە فایل و دیاردا وەڵامەکانی وەردەگرن. وەک سەرەتای بەرنامە دەمەوێ پارچە ڤیدیۆیەک ببینین کە بە سوپاسەوە بەشی پۆلیسی ونبووەکان بۆیان ئامادە کردووین بۆ ئەوەی کار و چالاکییەکانی ئەوان بزانین تاکو تۆی هاوڵاتی ئەگەر گرفتێکت هەبوو لەسەر ئەو بابەتە بتوانیت پەیوەندییان پێوە بکەی با پێکەوە بینەر بین دواتر لەگەڵتان بەردەوام بین فەرموون. بەشی پۆلیسی وندوەکان بەشی پۆلیس پێ سەر بە پۆلیسی پارێزگای سلێمانی تایبەتە بە مامەڵەی ونبوونی هاوڵاتیان هەچ هاوڵاتیە کە مامەڵی لەوەی بە پەیوەندیەکە بە بەشی پۆلیسی ونبووەکانەوە لە ناو تاپۆی کۆن لە ناو بازار پشت مەحکەمەی سلێمانی بەشێکە تایبەتە بە بەڵگەنامەی ونبوو ی هاوڵاتیانی سلێمانی و دەوروبەری سەر و پۆلیسی پارێزگا قەزا و ناحیەکانی دەوروبەری ئێمە لێرەوە مامەڵەکانیان بە سیستەمی یەک پەنجەرە بۆیان بەڕێکەین سیستەمێکە کە بۆتە هۆی نەمانی ڕۆتین لە بەشەکەمان و لە بەڕێوەبەرایەتیمان هاوڵاتیان کاراسانیان زۆر بۆ کراوە لە مدەی پێنج دقە بۆ دە دقە لێرە بە سەرپەرشتی بەڕێز دادوەر و لێکۆڵەرێک لێرە ئێمە مامەڵەکانیان بۆ جێبەجێکردن و ئاڕاستەی شوێنی دەرچوونی مامەڵەکانیان دەکەین. بە بۆنەی ئەم ئامێری نۆرەگرتنەوە هاوڵاتیان نۆرەی خۆیان دەگرن بە پێی ئەم پسوڵەیە ئەچن ئیشەکەی خۆیان کار و کاروباری خۆیان بەڕێکەن لای کارمەندی لێکۆڵینەوە و ئاماری ساڵانەمان لە بەشی پۆلیسی ونبووەکان 22 هەزار بۆ 24 هەزار مامەڵەی هاوڵاتیان بەڕێکەین ساڵانە. دەستخۆشیەکی زۆر ئەکەم لە پۆلیسی بەشی ونبووەکان کە سیستەمی یەک پەنجەرە بەکاردێنن بێ بەرامبەرە بەڕاستی ئیش و کارەکان لێرە هەستی پێ ناکەی یانی زۆر بە ئاسانی دەیکەن من تەمەندا دەکەم دام و دەزگاکانی کەش دایرەکانی کەش ئاوا بێ ڕۆتینات بن وەک ئەم برا پۆلیسانەمان بەڕاستی هەست ناکە یانی چەند دەقە دانیشتی چەند چیان کرد هەمووی لە چاوتروکانێکا معامەلەکەیان بۆ تەواو کردم و یانە دەستم دەست خۆشیان لێ ئەکەم دووبارە تەمەنا ئەکەم دام و دەزگاکانی کە بە پێی ئیش و کاری خۆم کە ڕۆ بەرکەوتەم لەگەڵ دام و دەزگاکانی کەیا هەیە. هیوادارم هەموویان وەک ئەم دایرەیە ئاوا زوو بە ئیش ئیش و کاری خەڵک ئاسانی ڕایکەن و دووبارە دەست و چاویان خۆش لەشیان ساغ بێ. ئەم بەشە بەشێکی گرنگی بەڕێوەبەرایەتیمانە، لە سەرەتادا بنکە بووە، پاشان بەهۆی زۆری سەردانیکەرانی ئەم بەشەوە لە ساڵی 2024 کراوەتە بەش و پاشان لەسەر ڕاسپادەی بەڕێز کاک قوباد جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران سیستەمەکە کراوەتە سیستەمی یەک پەنجەرە و و بە شێوەی ئەلکترۆنی و ئۆنلاین سەرەگرتن ئەنجام ئەدرێت. بەمەش ڕۆتیناتێکی زۆری بۆ هاوڵاتیان کەم کرۆتەوە و لە کەمترین ماوەدا هاوڵاتیان ئیش و کارەکانیان بۆ ڕایی دەکرێت و سیستەمێکە و بێ بەرامبەرە و هیچ تێچوویەکی و ڕسوماتێکی تێ ناچێت. کارمەندی ئێرەم، ئیشەکانمان ئاساییە ڕوا، مەراجعێکی زۆرمان هەیە ڕۆژانە، ئیشەکانمان جوانە و ئینجا ڕێکپێکیشە و خەڵکیش بەین ناکەین و خەڵک لێمان ڕازییە لە ئیشەکان، کەس تاخیر ناکەین. لە ساڵی 2013 ئەم شوێنە ئێمە کراوەتەوە کە مامەڵەی کارڕایی ونبووەکانی تیا کراوە. لە سەرەتادا بنکەی پۆلیس بووە، لە ساڵی 2024 لە بنکەوە گۆڕا بۆ بەش بۆ بەشی پۆلیسی ونبووەکان و ئێمە لێرە سیستەمی یەک پەنجەرەی پەیڕەوەکەین کە ئەم سیستەمە لەلایەن بەڕێز قوباد تاڵەبانیەوە دامەزراوە بۆ کۆمەڵێک لە فەرمانکانی سلێمانی کە ئێمە ژێکیشین لەو شوێنانە کە هاوڵاتیەتە ئێرە بە کەمترین کات زۆرترین ئیشی بۆ ئەکرێ و لێرە ئێمە سیستەمەکەمان سیستەمی یەک پەنجەرەیە بە زووترین کات هاوڵاتەکان بەڕێگەین و سیستەمەکەشمان هەموو خزمەتگوزاریەکان کە پێشکەش دەکەن خزمەتگوزاریەکی بێ بەرامبەرە. سنووری کارکردنی ئەم بەشە بریتییە لە سنووری چالاکی بەڕێوەبەرایەتیمان کە بریتییە لە سەنتەری شاری سلێمانی و سەرجەم قەزا و ناحیەکانی سەر بە پارێزگای سلێمانی و جگە لە هاوڵاتیانی شاری سلێمانی کار دەکات بۆ سەرجەم هاوڵاتیانی سەرجەم پارێزگاکانی عێراق و بە هاوڵاتیانی بیانیشەوە بەڵام بەو مەرجەی ونبوونی بەڵگەنامەکە لە ناو سنووری چالاکی بەڕێوەبەرایەتیمان بێ. بۆیە داواکارین لە هاوڵاتیانی خۆشەویست لە کاتی ونبوونی هەر بەڵگەنامەیەک یاخود دۆزینەوەی هەر بەڵگەنامەیەک سەردانی ئەم بەشەمان بکەن. بەڵێ دووبارە سڵاوتان لەبێت ئازیزانم بەڕێز مقدەمی مافپەروەر زانا عومەر لێپرسراوی نوێکردنەوەی کاروباری یاسایی پاسپۆرت بە سوپاسەوە ئەم ئێوارەیە لەگەڵ ئێمە میوان دەبێت کاک زانا زۆر بەخێر بێن زۆر بەڕێز ڕائید ئاری لەتیف حەمە کە بەڕێزیان وتەبێژی پۆلیسی سلێمانین کاک ئاری زۆر بەخێر بێن پۆستی نوێشتان پیرۆز بێت بە هیوای ئەوەی کە بتوانن وەک هەمیشە کاری زۆر باش بکەن لە خزمەتی هاوڵاتیاندا بن کاک زانا من ئەمەوێ وەک سەرەتا بێمە لای بەڕێزتان باسمان کرد بەڵگەنامە فەرمیەکان کە ئەمانە گرنگی چییە بۆ هاوڵاتیان بەڵام لەگەڵ ئەوانەشدا لە ئێستادا بەڕاستی پاسپۆرت بابەتێکی گرنگە کە هاوڵاتی دەبێت هەیبێت و هەر هاوڵاتیەک کە منداڵی بچووکی هەبێ ڕاستەوخۆ پەیوەندی دەکات بە دایرەکەی ئێوە بۆی کە ئەو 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 جەوازە بۆ مناڵەکانیشی دەربکا. جارێ ئەمەوێ سەرەتا بزانم ئەگەر بە ئامار مەسەلەن جوابم بەیتەوە لە ئێستادا دەرکردنی پاسپۆرت و کاروبارەکان لە ئێستادا کە بۆ بە ئەلکترۆنی خەڵک پێشوەخت نۆرە دەگرێ کاروبارەکان لە لای ئێوە چۆنە؟ بەڵێ سەرەتا زۆر سپاس بۆ کەناڵەکەتان و ئێمە هەمومان و هاوڵاتیانی شایەتی وایەن کە کەناڵی کورسات شانازیەوەی پێ بەخشێ کە کەناڵی یەکەم و بێڕکابەرە لە پێشکەشکردنی هۆشیاری بە هاوڵاتیان و زانیاریان پێ بدەن لە بەرژەوەندی هاوڵاتیان بێت. بەڕێبەراتی پاسپۆرتی سلێمانی یەکێکە لەو بەڕێبەراتیانی شاری سلێمانی کە بەردەوام لە خزمەتی هاوڵاتیانی شارەکەیەتی و ئێستاش بەهۆی دامەزرانی سیستمی ئەلکترۆنی پاسپۆرت ئیش و کارەکانمان لە بەڕێبەراتی پاسپۆرت زۆر سرعتتر بووە و زۆر باشتر بووە و زۆر دقیقتر بووە و خزمەتگوزاریکی زیاتر دەدرێ بە هاوڵاتیان و. زۆر ڕۆتینات کەم بووەتەوە بە شێوەیەکی ئاسان بە مەرجێ خاوەنی بەڵگەنامە فەرمیەکانی وەکو کارتی نیشتیمانی بێت زۆر بە ئاسانی دەتوانێت بێ بە خاوەنی پاسپۆرت لە ساڵی 2025 بەڕێوەبەرایەتیەکانی پاسپۆرتی سلێمانی 126302 پاسپۆرتیان پێشکەشی بە هاوڵاتیان کردووە و 1252 مامەڵەی ونبوونی پاسپۆرتیشیان جێبەجێ کردو بوونەتەوە 1252 پاسپۆرت پاسپۆرت ون بووە ون بووە و بەڵێ معاملەیان کردو پاسپۆرتیان بۆ دەراتوە 1995 پاسپۆرتیشیان وەکوی جەناب وتی خەنە غەسالەوە خراپ بووە ئەو حاڵەتەمان هەیە 1995 حاڵەتی واشمان هەبووە کە پاسپۆرتەکانیان بە شێوەی خراپ بوو واتە تەلەف بۆ دەرهێنراوەتەوە. لە کاتی شتنی ئەوە ئیتر تەلەفە بێت خۆی بەڵێ ینەکە ئیزانێ یعنی ئەبێ سەیری زۆری شتەکە ئیزانێ ئەبێ بزانین تا چەند مەسەرەن خراپ بووە بەڵێ ئاینەکانی لە دەستداوە وەختە لەم حاڵەتەشا ئەچێتە بابی ونبوونەوە بەڵێ چۆن مامەڵەی لەگەڵ بەڵێ یەک حکمیە پاسپۆرت ونکردن و پاسپۆرت خراپ بوون یان جاری وایە مناڵ ئەی دڕێنێ ئەچێتە بابی خراپ بوونەوە هەر یەک حکمی هەیە هەردووکیان پێویستیان بە ڕەزامەندی بەڕێز دادوەر هەیە کە بڕیارێکی بۆ وەرەگرێ و دوای ئەوەی کێنەوە بە خاوەنی پاسپۆرتی پاسپۆرتێکی تر ئیتر شتێک دەبێت لە بەشی ونبووەکانەوە خۆی بەس تەنها بەڵگەنامی پاسپۆرتە پێویستی بە ونبووەکانی سلێمانی نییە لەبەر گەر هاوڵاتیەک پاسپۆرتەکەی ون بکات، ئێمەش زیاتر ئامانجمان لە بەرنامەکە هۆشیارکردنەوەی خەڵکە هەم بۆ پاسپۆرت هەم بۆ بەڵگەنامە فەرمیەکانی تر کە ئەگەر دانیشتووی هەرێمی کوردستان بێت چۆن ئەمە بکات، بەڵام بۆ پاسپۆرت ئەگەر کەسێک پاسپۆرتەکەی ون کرد یان ئەو حاڵەتانەی کە باسمان کرد دەبێت چی بکا؟ ڕاستە تەبەن هاوڵاتیان زۆر گرنگە پاسپۆرتەکانیان لە شوێنی ئەمان و هینا بپارێزن بۆ ئەوەی تووشی ئەو هاتوچۆ ئەوەیە نەبن بەڵام کاتێک کە دوای ئەوەی کە بێ ئەمە لەبی لە دۆزینەوەی پاسپۆرتەکە و باشترین شت ئەوەیە لە زووترین کاتا بیت نەک ئیهمالیکەی چونکە وەکو جەرام لە پێشەکی کاوتێ قابلی ئەوەیەم پاسپۆرتە تەلاوی پێ بکرێت دەساو دەستی پێ بکرێ بە تایبەت دەگەر ڤیزەشتی لەسەر بێ لەوانەیە کەسی خۆگۆڕی بۆ دروستکەن سەفەری پێ بکە بۆیە باشترین شت ئەوەیە ئەو کاتی کە پاسپۆرتەکەت لێون بوو لە دوای هەوڵدان بۆ دۆزینەوەی ئەگەر زانین نادۆزیتەوە نایدۆزیتەوە لە زووترین وەختا سەردانی دای یەکسەر ڕاستەوخۆ سەردانی دایرەکانی پاسپۆرتەکەیت بەڵام ئەگەر بتوێ یەکسەر ئیشەکان بکەی پێویستە سەرێکی ئەلکترۆنیت هەبێ کە ئەم سەر ئەلکترۆنی هەموو هەفتانە لە بەردەسا ئەتوانی سەرێکی ئەلکترۆنی بگری دوای سەر ئەلکترۆنیەکەی تا ئێرە هەواڵ بە ئێمەی کە پاسپۆرتەکە دوون بووە ئێمەش دوای چێکردنەوە لە سیستم دوای دەرهێنانی ژماری پاسپۆرتەکەی بە دەقیقی لەگەڵ بەرواری دەرچوون و دەرهێنانی لە دوای ئەوەی کتابێکی یینێ بۆ لای بەڕێز دادوەر خۆشببختانە لەسەر فەرمانی بەڕێز کاک قوباد تاڵەبانی و و لە ژێر چاودێری و سەرپەرشتی کاک عەمید سالارە بۆ ئەوی هاوڵاتیان هێندە هاتوچۆ نەکەن و بە هاوکاری دادگای سلێمانی بەڕێز دادوەرێکی زۆر بەڕێز هاتوتە ناو بەڕێبەرایەتی پاسپۆرتی سلێمانی هەر لە ناو بەڕێبەرایەتی پاسپۆرت ئێمە کتابەکەی بۆ ئەکەین ئەچێتە لای ئەو دادوەرە بەڕێزە لە دوای ئیجرائاتەکانی قەرارێکی یاسایی بۆ وەرەگرێتەوە قەرارێکی یاسایی پێیات کە قەرارەکەی یا یایە بڕیارەکەی یا ئێمەش یەتەوە لای ئێمە جارێکی تر پەنجەمۆر و ڕەسمی چاو و هەموو معاملاتەکانی بۆ تەواوەکەین و بە user ێکا بۆ نێرینە بەغداد و بەغدادیش دوای چێکردنەوەی کە قەرار و شتەکان هەم بڕیارەکان هەمووی مەزبوتە شتەکان هەمووی تایە okay ە بە چاپکردنی پاسپۆرێکی تازە بۆ ئەو کەسە. باش بەڵام بیرتان نەچێ ئەمە هەروا ئاسان نییە سزای لەسەرە دواتر باسیەوەکەین ئەگەر تۆ پاسپۆرتەکەت ون کرد سزاکەی چییە کاک ئاری کاک زانا باسی لەوە کرد پاسپۆرت یەکێکە لەو بەڵگەنامانەی کە پێویستی بۆ نییە بچیتە بەشی ونبووەکان و ڕاستەوخۆ لای خۆیان ئیجرائاتەکان ئەکرێ بەڵام بۆ نمونە کارتی نیشتیمانی کە یەکێکە لەو بەڵگەنامە فەرمیانی کە هەموو کەسێک تا کاتی مردنی دەبێت هەیبێت کە ئەوسا تەسکەرە و جنسیە بوو ئێستا بۆتە کارتی نیشتیمانی یعنی بۆ نمونە ئیجازەی سایەقیە هەر بەڵگەنامەیەکی تر کە ون دەبێت دەبێت لە ڕێی ونبووەکانەوە دەبێت ئەو هاوڵاتیە چی بکات؟ یانی ڕاستەوخۆ پەیوەندی بکات بەوێوە ئیجرائاتەکان چین کە بەرامبەری دەکرێت؟ بەڵێ وەڵی ئەگەر یەک ئینی بەشی پۆلیسی ونۆگام ناساندنێکی وەک هەرچەند لە ڤیدیۆکە باش ناساندنمان بۆ کرد بەڵام ئەم شوێنە ئێمە لە ساڵی 2013 دروست کراوە سەرەتا بنکە بووە دواتر کراوەتە بەش و لە ساڵی 2023 لەسەر ڕاسپاردە و ئەرکی بەڕێز کاک قوباد جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان کراوەتە سیستەمی یەک پەنجەرە بەمە ڕۆتیناتێکی زۆری کەم کردوێتەوە بۆ هاوڵاتی و سیستەمێکشە بێ بەرامبەرە جا هاوڵاتی کە سەردانی بەشی پۆلیسی ونبووەکان ئەکات. لە سەرەتادا دەچێتە لای با بڵێن بەڕێوبەری بەشەکە لەوێ جیازێکیان هەیە وەکو لە ڤیدۆکە ئاماژەی پێکرد ئەو جیازە جیازی نۆرەگرتنە و ئەلکترۆنیە و کەس ناتوانێت یانی با بڵێین حاڵەت نۆرە بڕی بکات بەو شێوازە سەرەکی خۆی با بڵێن ئەگرێت ئەچێتە لای کارمەندێک لەوێ کڵەشێک هەیە کارمەندی لێکۆڵەری پێوترێ قسەکانی لێ وەرەگیرێ وتەکانی لێ وەرەگیرێ دواتر ئەنێرێتە لای لێکۆڵەرێکی دادوەری کە هەر بۆ کارئاسانی هاوڵاتیان لەناو خودی بەشی پۆلیسی ونبووەکاندایە، دوای لەسەر بڕیاری دادوەر نووسراو ئەکرێت بۆ بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای سلێمانی بۆ لای یاریدەدەری بەڕێوبەر، لەوێ نووسراو ئەکرێت بۆ ئەو شوێنەی کە بەڵگەنامەکەی تیا دەرهێنراوە یەکەم جار بۆ منە کارتی نیشتیمانیە بۆ منە مۆڵەتی شۆفێریە کارتی زانیاریە و کاری پێویست ئەنجام بدرێت بۆ دەرهێنانەوەی. تۆزێک خەڵک تەمەڵیەکە لەوەی کاڵێن هاتوچۆمان زۆر پێیەکەن ئەمە هۆکارێکە بۆ ئەوەی زۆر جار دەبینی دەڵێ ساڵێکە فڵانە شتم لێ ون بووە بەڵام تا ئێستا نەچووم معامەلەی بۆ بکەم بەڵام دواجار ئەمە لە بەرژەوەندی خەڵک نییە بێگومان بۆیە بە زووترین کات دەبێت پەیوەندی بکەن بەڵێ بەڵێ بەش بنبۆکان کەمترین ڕۆدی نادیە یعنی لەبەرەوەی ئەو سیستەمی یەک پەنجەرەی سیستەمێکی زۆر زۆر باشە و ئێمە بەردەوام پۆلیس یعنی ئیشی لەسەر کەمکردنەوەی ڕۆتینادا لەبەرەوە لە کەمترین کاتە ئەتوانین بڵین لە چەند دقەیەکە ئیشەکانی ڕایەکرێت و لە زۆرین کاتە ئیشەکانی بۆ ڕایەکرێت وەکو سەبارەت بە دەرهێنانەوەی بەڵێن سەبارەت بە مامەڵی ون بوونەکە ئێتی لە دایرەکی تر چۆنە وا نازان بەس وەکو سەبارەت بە پۆلیس ئێمە لە سیستەمێکی زۆر زۆر باشە و و feedback شمان وەگرێتەوە کە باشترین سیستەم و کەم کەمترین ڕۆتیناتی تایە و بێ بەرامبەریشە وەگوتم هیچ ڕسوماتێکی نیە و ئەو بۆ هاوڵاتی زۆر زۆر باشە. کەواتە لای ئێوە هیچ سزایەک نییە گەر مامەڵەیەک. لای ئێمە نییە بەڵام ئەو شوێنەی کە خۆی بۆ نمونە کارتی زانیاری ونەبێ بچێتە دایرەی خۆی لێوە غەرامەکەی ئەوە نازانم بەڵام سەبارەت بە ئێمە نا هیچ ڕسوماتێکی نییە. باش دەست خۆش. ئەگەر هاوڵاتیەک پاسپۆرتەکەی ون کرد یان بە هەر هۆکارێک تەلەف بوو بەڵێ سزای هەیە؟ بەپێی یاسای پاسپۆرت کاتێک هاوڵاتیەک بۆ یەکەم جار باشە چونکە فەرقی هەیە بۆ یەکەم جار پاسپۆرتەکەی خراپەکە یا ونیەکە هەرچێکیان بێ هیچ مشکلەیەکی نییە کاتێک چێتە لای دادوەری بەڕێز دادوەری بەڕێز خۆی دەسەڵاتی تەقدیری هەیە ئەگەر بزانێ ئیهمال نەبووە و لە دەستی خۆیان نەبووە بۆ نمونە ئێستا بەداخەوە کۆمەڵک پاسپۆرت لەم ڕوودا و لافاوی چەند ساڵ خراپ بوون ئەمانە قوی قاهیرە لە دەسەڵاتی هاوڵاتیەکانان نین ئەمانە هیچ سزایەکی نییە بڕیارێکی بۆ دەرەچێ بە هەشت فقرەی با لە یاسای پاسپۆرت و ئێمە هیچ غەرامەیەک نایە و تەنها ڕسوماتی پاسپۆرتە تازەکایە کە وەریەگرێتەوە لە ئێستادا 91 هەزارە. بەڵام ئەگەر ئەو کاتی کە دەرئەکەوێت بەهۆی کەم تەرخەمیەوە بووە بە تایبەت دەوانی کە خەنە بەردەستی مناڵ بە تایبەت مەسەلانی کە بە عمدی ئەڵێ خۆم دڕانومە ئەڵێ خۆم فڕێم ئەمەیان حاکم قرارێکی بۆ دەرەکە بە دە فقری دوو لە یاسای پاسپۆرت دە فقرەی یەک لە یاسای پاسپۆرت ئەمەیان 250 هزار غەرامەی لێ وەرەگرێ و وەختە ئەبێ 91 هزاری پاس ڕسوماتەکەش بە. بەڵام ئەگەر زیاتر لە جارێک ئەمە ئەمە خواردوە بێ هەر جارە پاسپۆرتەکەی ونکە ئەمە کێشەکەی لە جاری دووەمدا تەمان هەر بە هەمان ڕێکارانیان ڕاتەوە ئەینرینەوە بۆ دادگا بەس بەپێی یاسای پاسپۆرت ئەمجارە کە بوو بە دووەمجار لە دەسەڵاتی دادگای لێکۆڵینەوە نییە بۆیە بێ دادگای لێکۆڵینەوە بەرزی کاتەوە بۆ دادگای کەتن واتە مەحکەمەی جونح لەوێش یعنی ئەمە ئیجباریە یاساکە وای داینەوە دەسەڵاتی تەقدیری حاکمە لە 250 هزارەوە بۆ 1 میلیۆن دینار توانێت غەرامە یعنی بۆ جاری دووەم لە مەرحەلەی لێکۆڵینەوە دەرەچێت ئەچێتە مەرحەلەی دادگاییکردنەوە ئەچێتە مەرحەلەی دادگاییکردنەوە ئەچێتە مەحکەمەی جونحەوە لە مەحکەمەی جونح لەوێ جەنابی دادوەر بەپێی یاساکە دەسەڵاتی تەقدیری هەیە لە 250 هزارەوە بۆ 1 میلیۆن غەرامەی بکە یعنی ئەشبێ غەرامەکە هەر لە دادگا دەفع بکە وەصلێک وەرەگرێتەوە دوای بەو وەصلە و بە بڕیارەکە کە هینێتەوە بۆ لای ئێمە جارێکی تر بێتەوە بخاونی ئەمە ئەبێتە پێشینەش بۆی کە بۆ چۆتە مەرحەلەی بەڵێ وەکو پێشینەیەک لە کاتێک تراگەر تاوانێکی تر ئەنجام ئەمەش دەبێتە پێشینە کەواتە زۆر قورس کراوە لەسەر وڵاتیان بۆی کە بەڕاستی ئاگاداری پاسپۆرتەکانیان بن باش باسمان کرد کە گرنگە بەڵگەنامە فەرمیەکان لە لای خۆمان بپارێزین، بەڵام لە کاتێکا گەر ئەم بەڵگەنامانە ون بوو، ئێمە ڤیدیۆیەکمان ئامادە کردووە وەک هۆشیاریەک بۆ بینەرەکانمان بە شێوەیەکی گشتی بۆ هاوڵاتیان بۆی بتوانن لە زووترین کاتدا لایەنی پەیوەندیدار ئاگادار بکەنەوە با پێکەوە بینەر بین و دواتر لەگەڵتان بەردەوامە بین فەرمونون. هاوڵاتی بەڕێز کاتێک نیشتەجێی دەرەوەی وڵاتیت و ئەتەوێ مامەڵەی پاسپۆرت ئەنجام بدەیت، لەم حاڵەتەدا باشترین ڕێگا بۆ بەدەستهێنانی پاسپۆرت ئەوکاتەیە کە ئەگەڕێیتەوە بۆ کوردستان، لەبەرئەوەی لە دەرەوەی وڵات لە کونسوڵخانە و باڵیۆزخانەکان بەهۆی ڕێژی زۆری سەردانیکەر و قەرەباڵغییەوە ناچار ئەبی چەند مانگێک چاوەڕێ بکەیت، بەڵام لە هەرێمی کوردستان گەر خاوەنی کارتی نیشتیمانی بیت ئەوە لە ماوەی تەنها یەک ڕۆژ پاسپۆرتەکەت بەدەست دەهێنیتەوە. بەڵێ ئەمەی کە بینیمان تایبەت بوو بەوانەی کە لە دەرەوەی وڵاتن ئەمە یەکێکی ترە لە گرفتەکان دواتر ئەگەر ڤیدیۆکەی تر ئامادە بوو برادران بۆمان ئامادەکەن بەڵێ زۆر گرنگە کە ئێمە باسی هەر بەڵگەنامەیەکی فەرمی دەکەین تەنها ئەمە تایبەت نییە بەوانەی کە لە ناوخۆی هەرێمی کوردستانن. زۆر جار پێویستەکا کەسێک لە دەرەوەی وڵات دێتەوە یان ئەوانەشی کە لە دەرەوەی وڵاتن کارتی نیشتیمانی و پاسپۆرت و هەموو ئەمانەیان هەیە پێشەوەی کاک زانا بێمە لای تۆ لەسەر پاسپۆرتەکە کاک ئاری ئەو ئەو بەڵگەنامانە ئەگەر ون بێت بەشی ون بووەکان ئەگەر کەسێک لە دەرەوەی وڵات هاتۆتەوە و دەیەوێت لێرە شتێکی ونەبێ ئەو کاتە دەتوانێت پەیوەندی بکا بە بەشی ونبووەکانەوە و لەوێ هەمان ئیجرائاتی کەسێکی ناوخۆی هەرێمی کوردستانی بۆ کرێ؟ تاوان ئەگەر هاوڵاتی هەرێمی کوردستان بێ و بە جنسی عێراقی بێ ئێمە کاری بۆکەین بەڵام بەو مەرجە ئێمە یەک مەرجمان هەیە شەرت ئەوەیە بڵێ مەرجەکە ئەوەیە کە ونبوونی بەڵگەنامەکە لە ناو سنووری چالاکی بەڕێوەبەرایەتیمان بێ بە سەرجەم قەزا و ناحیەکان یان لە سنووری چالاکی بەڕێوەبەرایەتیمان بێ ئێمە مامەڵەکەی بۆ ئەکەین هەتا ئەگەر هاوڵاتی کوردیش نەبێ هاوڵاتی دانیشتووی ناوچەکانی دەرەوەی هەرێمیش بێ وەکو خواروی عێراق و ئەوانە هەتا ئەگەر هاوڵاتی بیانیش بێ گرنگ ئەوەیە ئەو بەڵگەنامەکەی لە سنووری چالاکی بەڕێوەبەرایەتی مالی ون بووبێ ئێمە مامەڵەی بۆ ئەکەین. باشە کەواتە هیچ کێشەیەکی نییە کەسێک ئەگەر بیانیش بێ؟ بەڵێ ئەگەر بیانیش بێ بەڵێ چەندەها بیانیمان هەیە لێرە بۆ نموونە کارتی ئیقامەی لێ ون نەبێ یان پاسپۆرتی لێ ون نەبێ بەڵێ بە هەمان شێوە ئیشی بۆ ئەکرێ. باش بە نیسبەت پاسپۆرتەوە ئەو ڤیدیۆیە تایبەت بوو بە هۆشیاری بۆ خەڵک کە یان هەر نیەتی یان ونی دەکا ڕێنمایی خەڵک دەکەین بەوەی کە بێتەوە لە هەرێمی کوردستان پاسپۆرت دەربکە یان ئەگەر مامەڵەیەکی بەو شێوەی هەیە لە هەرێمی کوردستان بیکە کاک زانا جیاوازیەکە زۆرە ئەگەر لە هەرێمی کوردستان بیکا یان لە وڵاتی خۆی؟ بەڵێ بەتایبەت دانیشتوانی دەرەوەی وڵات لەبەرەوەی سەفارەتەکانی عراقی لە هەموو وڵاتان ینی بەبێ ئیسیسنا لە هەموو وڵاتان لۆدێکی زۆریان لەسرە بۆیە وەک پێویست فریای بەڕێکردنی کاروباری هاوڵاتیان ناکەون. تەبەن هەموو خەڵکی عێراق لە ئەڵمانیا چێتە سەفارتی بەرلین و فرانکفۆرت هەموو یعنی بە عەرەبەوە بە کوردەوە بە هەموویەوە ئەمە نییە بەس تەنها هاوڵاتیانی ئێمەی کورد بێ بۆیە لۆد و قەرەباڵغێکی زۆر زۆر یعنی جاری وا هەیە هەر مەوعیدەکانیان بە هەشت مانگ هەر مەوعیدەکەیان بەرناکەوێت دواییش بە پێنج مانگ هەر بۆیان ناڕاتەوە بۆیە لە باشترین حاڵەتە جارێ ئەگەر مستەمسەکاتە عێراقیەکانیان پێیە وە کارتی نیشتیمانی و ئەوانە هیچ بێ دوودڵی بێ دوودڵی لەوێ هیچ پێویست ناکا لەوێ خۆیان ماندووکەن ئەوەنە سەرە بگرن بە سەفەرێک بۆ هاتنەوە بۆ ئێرە لە بەمەرجێ مستەمسەکاتەکانیان وەکو بتم تەواو بێت بەڵگەنامەکانیان کارتی نیشتیمانی هەبێ مشکلیتیان هەبێ لە سەفرێکی هەفتەیە بۆ ئێرە تو ئەبێتەوە بە سەحبی ئەبێ بە سەحبی پاسپۆرت پاسپۆرتەکەی تازە کاتەوە پاسپۆرتەکەی دەرێنێتەوە پاسپۆرتەکەی ون بووە بۆ یەکەینەوە خراپە هیچ مشکلێکی تیانە بەڵام ئەو هاوڵاتیانەی کە کارتی نیشتیمانیان نییە چونکە ئێستا ئێستا بەشێکی زۆری هاوڵاتیان لە دەرەوەی ئێستا بە پاسپۆرت کارتی نیشتیمانی ئەکرێ ئەم هاوڵاتیانە بەڕێ ئەم هاوڵاتی بەڕێزان وا باشە کاتێک بێنەوە بۆ ئێرە بتوانن بەلایەنی کەمەوە مانگێک لێرە بێنەوە چونکە ئەویش بەڕێوەبەرایەتی پاسپۆرت نییە بەڕێوەبەرایەتی کارتی نیشتیمانیە سەرتا کارتی نیشتیمانی سەرتا کارتی نیشتیمانی دەرکە ئەنجا بێ بۆ لای مە کارتی نیشتیمانیش لە بەغا تەباکرێ وەک پاسپۆرت نییە لای خۆمان تەباکرێ بۆیە ئێستا خۆ الحمدللە لە خوا بەزیا بێ لەوێش سورعەت بووە یاین جاران زۆری پێچوو ئێستا تقریبا دە ڕۆژێکی پێچێ ئەوەی من پرس ئیسفسارم کردووە بە دە ڕۆژ زانا مەرجە هەر کارتە نیشتیمانەکە وەرگێتەوە بە تەنها ئەنجامدانی مامەڵەکە و هێنانی بەڵگەیەک بۆ ئێوە کە مامەڵەکەی کردو بەس وەری نەگرتووە پێشتر پێشتر کە ئەهات مع مامەڵەکەیە کرد داوای سوڕەت قەیدێکی ئەلکترۆنیە کرد ئێمە کاروبارەکانمان بە سوڕە قەیدەکە بۆ بەڵام لە بەڕێوەبەرایەتی گشتی جوازاتی بەغاوە لە عێراق ئەمرێکمان بۆ هاتووە کە بە هیچ جۆرێک بە سوڕەت قەیدی ئەلکترۆنی ناتوانین کاری جواز جێبەجێ بکەین. ئیلا ئەبێ کارتە نیشتیمانیەکە هەبێ کارتە نیشتیمانەکە بخینە قیرائەی کارتە نیشتیمانەکە ناو جیهازی قاریەکەەوە بیخوێنێتەوە داتاکان بچێتە ناو. کۆمپیوتەرەکەوە ئەنجا لە دوایەوە توانین ئیشی بۆ بکەین و بیکەین بە خاوەنی پاسپۆرت. لە کاک ئارین پرسی وتم هەر بەڵگەنامەیەک ئەگەر بۆ نمونە کەسێک لە بیانیش بێت لێرە بەڵگەنامەیەک ون بکە ئەم باسی لەوە کرد کە دەتوانێت ئیجرائاتەکان بکەن ئەگەر پاسپۆرتەکە پاسپۆرتی عێراقی نەبێ. پاسپۆرتی عێراقی نەبێ دوای ئەوی کە ئیجرائاتی ئەمان لە پۆلیسی وڵاتەکانی لێرە قفڵ بووە ئەبێ سەردانی قونسوڵیەتی ئەو وڵاتە بکا لێرە لە هەولێر لە بەغا. بۆ نمونە هاوڵاتێکی سویدیە بۆ نمونە هاوڵاتێکی سەردانی قنسولیت و سەفاراتەکانی ئەو وڵاتەکە لە هەولێر بەڵێ لە هەولێر هەبێت چێتە هەولێر لە هەولێر نەبێت چێتە بەغا لەوێوە پاسپۆرتی بۆ کرێتەوە باش کەواتە ئەچینە لای ئەو ئەو ڕێنمایی کە بە هاوڵاتیانمان داوە لەسەرەوەی ئەگەر زانیت بەڵگەنامەیەکت ون کردووە و بە ناوی تۆ تاوانێک ئەنجام دراوە لەم کاتەدا دەبێت بەڕاستی خەڵک زۆر زۆر هۆشیاری هەبێ لەسەر ئەوە چونکە زۆر جار ئێمە ئیهمالی دەکەین لەوەی بەڵگەنامەکان ون دەبێ و ناچین لە کاتی خۆیدا لایەنی پەیوەندیدار ئاگادار بکەینەوە ڕەنگە تاوانێکی پێ ئەنجام بدرێ ئەمە بابەتە گرنگەکەیە با پێکەوە بینەر بین و دواتر لەسەر ئەو بابەتە قسە دەکەین فەرموو. هاوڵاتی بەڕێز، تکایە بەڵگەنامەکانی وەک پاسپۆرت و کارتە نیشتیمانیەکەت لە شوێنی پارێزراو هەڵگرە و دڵنیابە لەوەی کە نادرێ بە کەسانێ کە بتوانن کاری نایاسایی و ساختەی پێوە بکەن تاکو لە داهاتوودا تووشی کاروباری نەخوازراو و نایاسایی نەبیتەوە لە کاتی پێویستت بە مامەڵەیەک لەناو دامودەزگا حکومییەکان یاخود ڕاگرتنت لە دەروازە سنوورییەکان و تاوانبارکردنت بە کارێک کە خۆت ئەنجامت نەداوە و لە کاتی ونبوونی ڕاستەوخۆ ئاگاداری لایەنی بەرپرس بکەنەوە تاکو بەدوور بیت لە هەر کێشە و گرفتێک لە داهاتوودا بە ناوتەوە بکرێت. بەڵێ دووبارە سڵاو ئازیزان لەگەڵتان بەردەوامە بین کاک ئاری لەو ڤیدیۆی کە سەرەتا بینیمان باس باس لەوە کرا کە بەشی ونبووەکان زیاتر لە 22 هزار مامەڵەی هاوڵاتیانیان تەنها لە ساڵی پار ڕایی کردو یعنی مامەڵەی ون بوو لەم 22 هزارە مامەڵەی تیا بووە کە بەڕاستی تاوان ئەنجام درابێ بەهۆی ئەوەی کە بۆ نمونە بەڵگەنامەیەک ون بووبێت تاوانی پێ ئەنجام درابێ کەیسی لەو جۆرەمان هەیە؟ وەڵایی لەو 22 هەزارە نا بەڵام ئەگەر کەسێکی لەو جۆرە هەبێت ینی ئەگە پرسیارەکە وەلێ بکەن پۆلیس چۆن چۆنی ئیجرائاتی لەگەڵ ئاکەن یان با بڵێن ئێمە چۆن چۆنی تەعامولی لەگەڵ ئاکەین ئەگەر کەسەکە خۆی تاوانی پێکردبێ بۆ نمونە ئێمە هاوڵاتی بیانیمان هەیە ینی زیاتر لە هاوڵاتی با بڵێن بیانی ئەم وڵاتانەی چواردەورمان هێ دەڵێ پاسپۆرتەکەم لێ ون بووە سەیرەکەین واژ نییە لەوانەیە فرۆشتی بێتی بە هاوڵاتیەکی کورد یان با بڵێن عێراقی بۆی سەفەری پێ بکە بۆ ئەو وڵاتە تەنها ڕەسمەکەی گۆڕیوە بەڵێ ئەو شانە حاڵەتانە هەبووە لەو حاڵەتەیە ئێمە پێشەوە جا ئیزافەن بۆ پرسیارەی کاکزانە کە دوای وەڵامیەوە حەزم کرد ئەمەش ئیزافەکەم ئێمە کەسی بیانی کاتێک نووساوی بڵێن هێتە بەشی بوون بۆ کار و مامەڵی بۆکەن و دوایی ئەچێتە بەڕێوەبەرایەتیمان ڕاستەوە کتاب ناکەین بۆ شوێن لەبەر ئێمە ئەو شوێنە لە ناو هەرێم کوردستانە نیە یانی شوێنی دەرهێنانەی پاسپۆرتەکەی ئەو لە قونسوڵخانەیە ئێمە کتابەکرێ بۆ گشتی پۆلیس لای گشتی پۆلیس بۆ وەزارەت وەزارەت گشتاننی پێکات گشتانێکی پێ ئەکات بۆ سەرجەم خاڵە سنووریەکان ئەڵێ ئەم پاسپۆرتە لە کەیا سەفەری پێکرا بڵێن هاتۆتە ناو هەرێمەوە یا ماڵی ناو عێراقەوە و لەکەیشا با بڵێن چۆتەوە دەرەوە ئەگەر بەڵێ ئەگەر چوبێتە دەرەوە دیارە ئەم پاسپۆرتە تاوانی پێکراوە با بڵێن تەزویر کراوە لەو حاڵەتە ئێمە وەکو کەسەکەین بە دادگا و ئیجاعاتی لەگەڵ ئاکرێ بەڵام هەندێک حاڵەتمانە کەسەکە خۆی بەڵگەنامەکەی لێون ئەبێ بەعکسەوە کەسی کە با بڵێن ئیشی پێی بۆ تاوان بەکاری بێنێ ئەوە ئەو کەسەکە ئەتوانێت بە شاید بیسەمێنە بەرەم دادگایە کە ئەو نەبوو ئەم تاوانەی کردووە و پۆلیسیش هاوکارێتی ئەو کاتە بێ بە هەواڵێک و ئەبێ بە هەواڵێک بە دادگا بێ بە کەیسێک و کەسێکی قانونی لەسەر دروست بێ و پۆلیس ئیش لەسەر دۆزینەوەی ئەو تۆمەتبارەکە کە بەڵگەنامەکەی با بڵێین بەکار هێناوە تاوان خۆ دەزانی بەڵگەنامەی کەسە بۆ هیچ کەسێ بەکار نایە بەڵام ئەکرێت تەزوری تیا بکرێت ئەویش ئیجراعاتی لەگەڵاکەن و کەیس دروستە بێ بەڵام سەبارەت بە 22 هەزارە ئەمە تاوان ئاماری پارە ساڵی پار 2025 هیچ کەیسێکی لەو جۆرە نەبووە خەڵک گرنگە لەم بابەتەیە هۆشداری زۆر کە بەڵێ بەنیسبەت باسی پاسپۆرتی کرد بەنیسبەت پاسپۆرتی عێراقی چۆن تاوانێک ئەنجام دەدرێت بە پاسپۆرتی من؟ خۆی ئێستا لەم پاسپۆرتە ئەلکترۆنیانەیە لە ئەلکترۆنیە تۆزێک قورسە بەڵام هەر ناتوانانی بڵێ مەحاڵە مەسەن کاتێک پاسپۆرتێک بوو نەبێت ڤیزەیەکی شنگنی لەسەر بێ ینی کەس هەیە دوای بەخۆ گۆڕ لەوە چێ بە زەرعی قژ بە عملیات بە هەموو شکڵی خۆی بەرێتەوە سەر ئەو دەموچاو بێ سەفەری پێ بکە بەڵام. هەواڵدان بۆی کە پاسپۆرتەکەم لێون بووە با ئێمە باسی ئەمە بکەین کە باشیەکەی چییە؟ یعنی تۆ ئەو کاتی کە پاسپۆرتەکە لێونەوێ بۆی تووشی ئەم کێشانە نەبی کە کەمە بەڵام ناشتوانی بڵێ نییە. لە مەوزوعی پاسپۆرتا ئەو کاتەی کە هاو وتی من پاسپۆرتەکەم ون کردووە بڕیاری دادگامان بۆ وەرگرت بە ڕۆژێک و مامەڵەکەیمان ناردە بەغا و پاسپۆرتە تازەکەی وەرگرتەوە ئۆتۆماتیکی ئەو پاسپۆرتەی کە ون بووە تا گشتاندنێکی پێکرێ لە بەڕێوەبەرایەتی جوازاتی گشتی بەغاوە بۆ هەموو دەواازە سنووریەکان و بۆ هەموو فڕۆکەخانەکان کە ئەم پاسپۆرتەی کە ئیدعای ونبوونی بۆ کراوە ئەم پاسپۆرتە ئیبتاڵە بە هەچ کەس بینرا ئەمە موخالەفەیە تاوانە ئەبێ بگیرێ هەتا ئەگەر بە خاوەنەکەی خۆشی ببینرێتەوە سەفەری پێ بکە هەر تاوانە و خۆشی تووشی شکا لە بنیاڵ ئەمە یەکێکە لەو پرسیارانەی کە ڕەنگە پرسیاری خەڵکیش بێ ئەگەر مەعامەلەکەم کرد ئەگەر من ینی بەڵگەنامەیەکی نوێم وەرگرت و کۆنەکەم گریمان خۆی دۆزیەوە گریمان بەڵێ دوای ئەوە دۆزیەوە خاوەنی دوو پاسپۆرت ئەمە ئەمە زۆر وا باشترە وا باشترە سەردانێکی بەڕێوەبەرایەتی ئێمە بکا. ئێوە خۆتان وەریەگرنەوە لێی؟ ئێمە ئەگەر وەریشی نەگرینەوە مۆری ئیبتاڵی لێین و دوو کونی تێیەکەین ئیتر ئەم پاسپۆرتە ناخوات. تەسەور کە هاوڵاتی هەبووە پاسپۆرتێکی دەرهێناوەتەوە دوای پاسپۆرتە ونبووەکەی دۆزیوەتەوە. کە پاسپۆرتە ونبووەکەی دۆزیوەتەوە ئیهمالی کردووە نەهاتووە بڵێ شتێکی ئاوایە. لە شەوێکا کە سەفەرەکە لی تێگەچێت لە جیاتی پاسپۆرتە تازەکەی بەرێ پاسپۆرتە کۆنەکەی بردووە. ئێ لە مەتار ئەگیرێ. ئەجی ئەڵێ تۆ پێشتر وتوت ئەم جەوازە ون بووە یعنی چی تۆ ئەم جەوازە باشە کاک زانا ئیجرائاتەکان لە لای ئێوە ئەوەندە سەریعە یعنی بەڵ ئەگەر ڕاستەوخۆ ئەو لایەنانە ئاگادارەکەنەوە گشتاندنەکانەکەن بەڵێ لای ئێمەوە نییە لە بەڕێوەبەرایەتی گشتی جەوازاتی بەغدادەوەیە کە لە ڕێی ئەلکترۆنیەوە بە هەموو مەنافسە حدودی و مەتارەکانە بەستراونەتەوە هەر یەکسەر کە وەختێک گشتاندنی پێکەن لە فەترەیەکی زۆر زۆر کەمە یعنی بۆی مەجالی ئەوی تیا نەبێ هیچ حەرەکەتێکی نا تیا نا بکرێ. نا بۆی مەجالی ئەوی تیا نەبێ یەکسەر یەکسەر تەعمیم ئەکرێ و ئەو جەوازە سقوتەکا و ناخوا بە پێی سیستم ئەو وەختە کە چووە بەردەمی کارمەندی فڕۆکەخانە هەر کە معلوماتەکانی داغڵی کۆمپیوتەرە کرد ئەم جەوازەی بتاڵە ناخوا باش بۆیە ئەیگێڕنەوە. ئەی لە کاتێکدا گەر نەهاتۆتە لای ئێوە ئەو هاوڵاتییە یانی ماملەی ئەوەی نەکردووە کە بڵێ جەوازەکەم ون باشە. بووە دواتر وەک باسمان کرد لە ڤیدیۆکە دەچێتە مەسەلەن شوێنێک بازگەیەک دەیگرن و دەڵێن تۆ تاوانێکت ئەنجام داوە لە کاتێکا ئەو خۆی نەیکردووە. لەم کاتەدا چی دەکرێت؟ ئەو کەسە ئەگیرێ کە پاسپۆرتەکەی پێ مەسەلەن پێ دۆزیوێتیەوە دۆزیوێتی ئەو کەسە ئەگیرێ کە خاوەنی ئەسلی پاسپۆرتەکەی بەڵام ئەو ئاگای لە ئەنجامدانی تاوانەکە نییە بەڵێ بەڵێ و نەشاتۆتە لای ئێوە تا مامەڵەی پاسپۆرتی تازە بکا. ئێستا تۆ من بۆی پرسیارەکە ئاوای لێ بکەم کەسێک پاسپۆرتەکەی دۆزیوەتەوە بەم پاسپۆرتە سەفەرەکە وەگیرێ نا کەسێک پاسپۆرتەکەی دۆزیوەتەوە بەم پاسپۆرتە تاوانێک ئەنجام دەدا. خاوەنە ئەسڵیەکەی پاسپۆرتەکەی کە ون کردووە نەهاتووە مامەڵەی نوێکردنەوەی پاسپۆرت بکا و لە شوێنێکدا دەگیرێت دەڵێن تۆ تاوانێکت ئەنجام داوە. ناڵێم ئەمە ئەمە وەکو ئەوە نییە بڵێی تاوانی لەسەر بێت تۆ بۆ نەهاتووی بێ ئێمە بڵێی بەڵام ئەمە ئەکەوێتەوە کەم تەرخەمی و تووشی ئەو سەرئێشەیە بێ کە خۆی تووشی سەرئێشەی تووشە بێت تا ئەو کاتەی یەکلایەک هاتووە کە ئەم خۆی بەڵێ بەڵێ یاسایەک نییە بڵێ تۆ مادام شتی لێ ون بووە نەهاتووی ئەمە عقوبەکەتە. ڕاستە ڕاستە دەست خۆش کاک ئاری کارتی نیشتیمانی یان هەر بەڵگەیەکی تر کە ون دەبێت لە بەشی ونبووەکان ئیجرائاتەکانی بۆ دەکرێت بڕیاری دادوەری بۆ وەردەگیرێ ئەو کەسە مامەڵەکە تەواو دەکات و بەڵگەنامەکە وەردەگرێتەوە هەمان پرسیاری پاسپۆرت بۆ بەڕێزیشتان لەم کاتەدا بۆ نمونە لە ماڵەوە کارتە نیشتیمانەکەی دۆزێتەوە یان ئەو مامەڵەی ئەو بەڵگەنامەی کە ونی کردووە دەیدۆزێتەوە ئەمە پێویستەکە جارێکی تر پەیوەندی بکاتەوە بە بەشی ونبووەکانەوە یان دەبێت ئەو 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 دەوائیرە ئاگەدار بکاتەوە کە بۆ نموونە تایبەتمەندە بە ناسنامەکەی ئەم. بەڵێ وەڵای ئەو بە دوو شێوازە ئەگەر هاتوو لە کاتی ئەسنای مەعامەلەکەیا دۆزیەوە کە ئێمە خەریکی مامەڵەکەی دۆزێتەوە ئەو کاتە کە سەردانی ئێمە بکە ئێمە مامەڵەکەی بۆ cancel ەکەینەوە و ئاسایی و ئەڵێم بڕۆ خوا لەگەڵ و بەڵگەنامەکە لای خۆتە و ئیشی خۆتی پێ بکە بەڵام ئەگەر دوای ئەوە بێت باش وایە سەردانی ئەو شوێنەکە بۆی کە کاک زانا فەرمووی سەردانی ئەو شوێنە بکە ئەگەر هاتوو هەر بەڵگەنامەکەی دەرهێنا دەرهێنایە و هاو سەردانی ئێمە گرت زۆر ئاسایە بەڵگەنامەکەی وەرگرن بە نووسراوێک هەرچەند ئێمە پێشووتر گشتانمان پێ کردووە کە دەری کاک زانا ئەڵێ ئەمە ئیشی پێ ناکرێت و ئا بەو شێوازە ئێمە بە نووسراوێک ئەو بەڵگەنامەی دووەم با یەکەم ئەوەی کە لێی ون بووە نێرین بۆ ئەو بەڕبەرادی بۆ مۆڵەتی شۆفێریە نێرین بۆ بەڕبرایەتی هاشوی سلێمانی و ئەڵێن هاوڵاتیەکە ئەم بەڵگەنامەی دۆزیوەتەوە کە پێشووتر مامەڵی ونبوونی بۆ کرا و کاری پێ مەکەن و ئەوانیش دەسەوەرگم وەک ئەوەی لای. پاسپۆرت و کاک زانا ئەوان مۆرێکی بتاڵی لێ بن و ئیشی پێ نەکرێت. کەواتە ئێوەش گشتاندنەکەن ڕاستەوخۆ ئەو کاتەی کە بەڵێ هەر ئێمە هەموو بۆ مامەڵەیەکی زۆربەی بەڵگەنامەکان ئێمەش گشتاندن نەکەین بەڵێ. بەڵێ بەڵێ باش کاک زانا یاسای پاسپۆرت بەڵێ. با یەک تۆز لەسەرەوە بوەستین چونکە دڵنیام خەڵک پرسیار دەکات لەسەر ئەوە یەک کێشە هەیە لە دادگاکانە کاتێک خێزانێک کێشەیان هەیە بە تایبەت ژن و پیاو و پێویست دەکات بۆ نمونە منداڵێک تۆ پاسپۆرتی بۆ دەرکەی ئەو کاتی دایکەکە منداڵەکەی دەهێنێتە لای ئێوە شتێکی بۆ ناکرێت یەکێکە لەو گرفتانەی کە من خۆم لە نزیکەوە ئاگادارم کەیسی لەو شێوەیەمان هەیە و زۆر جار باوکەکەشی تر دەچێت بە ڕقا و عینادە و لەبەرەوەی کێشەی لەگەڵ خێزانەکەیا هەیە ناچێت پاسپۆرتەکە دەربێنێت بۆ ئەو مناڵە ئەو ئەو یاسایی ساڵی 2015 تا سێ هەموارێکمان نییە لەسەر هەموارێکمان هەبوو ئەوەش بەپێی قەرارێکی دادگای باڵای فیدراڵی هەڵوەشێنرایەوە ئەو تایبەت بوو بە بەرپرسان و لایەنی بەڵام ئەوەی کە گرنگ بێت لە هەموارەکەیان نەبووە بەڵام یعنی بەڕاستی دایک یانی بۆ نەتوانێ ڕاستە منداڵەکەی بەرێ و شەرتیش نییە کێشە هەبێت یعنی زۆر جار تۆ باوکی مناڵەکانت ئەوەندە مەشغوڵە ناتوانێت بێت یەک پەنجەمۆ بکە بۆی کە تۆ جواز بۆ مناڵەکانە دەرکەی ڕاستە ڕەنگە من ئێستا یەکێک ملوانی کە ئەو کێشەیەم هەیە ڕاستە بۆ خۆم نەتوانم جواز بۆ مناڵەکانم ڕاستە دەرکەم ئێمە بمانەوێ نەمانەوێ دەوڵەتێکی ئیسلامین دەستورمان لە ئیسلامەوە وەرگیراوە بۆیە منداڵ هەتا تەمەنی هەدە ساڵی بە کچ بێ یا بە کوڕ بێ وەلی ئەمر باوکە هەتا باوک لە ژیان دامان بێ باوکە ئەگەر باوک نەما بوو ئەمجا دایکە بەڵام یاسای پاسپۆرت کاتێک کە باوکەکە نایە وای نەکردووە مناڵەکە قەفڵ بێ کە ئیتر نەتوانێت پاسپۆرتی بۆ بکرێ ڕێگەی تری هەیە بۆ نمونە ئەگەر کەسەکە گەیشتووەتە حەدی جیابوونەوە تەڵاقنامەکەی با بۆ دادگای بەڕێز لەوێ حجە وسای موقت بۆ دایکیەکەن دایکیەکەین بە وەلی ئەمر و پاسپۆرتی پێین و هیچ مشکلێکی نابێت هەتا ئەگەر نەشگەشت بێتە وەختی تەڵاق و هێشتا لە کێشە و ئاژاوە مشکلەیە بن ئیشاڵا هەموو کەس لەوە بەدوور بێ کاتێک کە سەردانی ئەتوانێت سەردانی دادگا بکات دایکەکە بڵێ من ئەم مناڵە پێویستی بە پاسپۆرتە ڕاستە ئەوم پێی ئەچێ وایە و حەزانش بەخێوکردنیشی لە لای خۆمە بۆیە حەجە حەزانەیەکی بۆکەن و بە هەمان شێوە لەو حەجە بۆ حەجە حەزانێش ئەیکەین بە خاوەنی پاسپۆرت یعنی هەتا ئەگەر باوکەکە دیاریش نەبێ ئەگەر خۆشی لێ شارد بێتنەوە دیسان هەر ئەچێتە دادگا داوای ئەکا ئەڵێ من پێویستم بە پاسپۆرتە بۆ ئەم مناڵە یعنی بۆی ئەکرێ ئەوە نییە بڵێ بۆی ناکرێ بەڵام ئەو بەڵام قەراری جیابوونەوەکەیەوە یا حجە حەزانەیەوێ بەڵام لە حاڵەتێکی ئاسا گەر بڵێیت باوکەکە ناتوانێت و دایکەکە بچێت بەس خۆی شتێکی کەش بڵێین بە هینێکی تراجاری واش هەبووە ئەمە بۆ بۆ قانون ویستێتی حەسری کارە جاری واش هەبووە دایک مناڵی هێناوە جیاوازی بۆ کردووە حاولی کردووە جیاوازی بۆ بک بە دزی باوکیەوە بۆی بیباتە دەرەوەی وڵات کە بە مەرجێ دوایی سێرەکەی باوکەکە لەوە چێ حەز نەکە مناڵەکەی بچێتە دەرەوە ئەو حاڵەتانەش یعنی هەموو حاڵەتێکی تایە بۆیە ئیلا ئیلا هەتا گەر باوک مابێ باوک ئەوە تا تەمەنی 18 ساڵ پێش 2015 بوو بزانم بۆ کچ تا تەمەنی 40 ساڵ بوو گۆڕا دوای دوای کچ و کوڕەکان کرد بە هەدە ساڵ کاگاری ئەگەر معلوماتی هەبێ یعنی کوڕ لە هەژدەوە خۆی ئیتوانی بێ بەس کچ تا چل ساڵ بووە وەلی ئەمری لەگەڵا بووە دوای گۆڕا کرا بووەوە بە کچ و کوڕ هەتا هەدە ساڵ باوک وەلی ئەمرە باوک ئامادە بوو ئامادە بوو باوک ئامادە نەبوو دایک ئەتوانێت لە دادگا هەموو مستەمسەکاتێکی قانونی دەستکەوێت بۆی بێ بە وەلی ئەمری مناڵەکەی و پاسپۆرت بۆ مناڵەکەی دەرکەین و هیچ کێشەیەکی یاسایشی نییە. باش یەکێک تر لە حاڵەتەکان پاسپۆرتی دیبلۆماسی و ئەم ئەم جۆرانەی ترێتی کە ڕەنگە ئێستا کەسانێکی سەریان کردبێتە سەر ئەم بابەتە بۆ ئەمە ئێوە چی دەکەن جیاوازی هەیە لە نێوان کەسێکی ئاسایی کە بێ ئەم جۆرە پاسپۆرتانە دەرکا لەگەڵ بەرپرسێک یان دەسەڵاتدارێک یان سوزان بەپێی یاسای پاسپۆرتی عراقی کەسێک ناتوانێت لە یەک جۆری جواز دوو جوازی هەبێ لە یەک جۆری جواز یعنی ئێمە ئێستا جوازی بی ئەلکترۆنیین بە هاوڵاتیان هیچ هاوڵاتیێک ناتوانێت دوو جوازی بی هەبێ ئللا وەکو وتمانە بێت جوازێکیانی ئیبتال کرێتەوە ئیتر بە بەسەرچوونە بە ونبوونە بە لەسەر داوای خۆیەتی هەرچیەکە ئەبێ ئەم جوازی نەمێنێ ئەم جاتوانێت جوازێکی تازە دەرکە بەڵام هەموو هاوڵاتیەک بۆی هەیە جوازێکی ئەتیادی بی لەگەڵ جوازێکی خدمە بۆ نمونە یا لەگەڵ جوازی جوازێکی ئەتیادی لەگەڵ جوازێکی دیبلۆماسی ئەمانە هەمووی ئەتوانێت هەیبێ بەڵام ئەمانە بەپێی یاسای پاسپۆرتی عراقی دیاری کراوە ئەدرێ بەچێ بۆ نمونە پاسپۆرتی بۆ نمونە پاسپۆرتی خدمە بڵێ ئەبێ لە پلەی مدیر عام ئەگەر مەدەنی بی لە پلەی مدیر عام بۆ سەرەوە. زائیدەن ئەگەر عەسکەری بی لە پلەی عەقید بۆ سەرەوە توانی داوای پاسپۆرتی خدمە بکەی ئەنجا ئەمە جگە لەوەی کە هەندێک پلەی باڵا هەیە وەکو ئەندامی ئەنجومەنی محافظەکان وەکو ئەندامی پەرلەمانی کوردستان وەکو وەزیرە بەڕێزەکان وەکو بریکاری وەزیرە ئەمانە هەمووی یعنی حەقی داواکردنی جوازی خدمەیان هەیە جوازی دبلۆماسیش جوازێکە زۆرتر تایبەتە بە وەزارەتی دەرەوەی عێراق یعنی ئەو کۆمەڵێ مەرجی قورس وانەی هەیە خۆی ئەیا بە ئەوانەی کە ئەیانکا بە قونسوڵ ئەوانەی کە مەسەن وەزیرەکان ئەوە ئەوەیە بەڵام ئەوەی کە زۆر شایعە تایبەت و خدمەیە وەکو پێم وتی تایبەتەوە کەسی اعتیادی هەموو کەس دەتوانێت جوازی هەبێ و جوازی خدمەش ئەگەر مەدەنی بێ لە پلەی مدیر عام بۆ سەرەوە ئەگەر عسکەری بێ لە پلەی عقید بۆ سەرەوە حەقی داواکردنی جوازی خدمەی هەیە. خەڵکە فەقیرەکە بە هەر جۆری بیەکەمان پێ بێ کاک زانا عەیبی نییە خوانەی بڕێ کاک ئاری بەڕاستی زۆر لەسەر ئەم بابەتە گفتوگۆیەکی باشمان کرد بە هیوای ئەوەین کە خەڵک بینەرەکانمان بەڕاستی ئیسفادەیان کردبێ لەسەر ئەم بابەتە بەڵام بابەتە هۆشیاریەکە ینی ڕێنمایی ئێوە ئێوە خۆتان ڕۆژانە لە ناو کەیسەکاندا دەبینن بەرکەوتنتان هەیە لەگەڵ کەیسەکان سەرێشەکەی با بڵین ئێوە سەرێشەکەی دەبینن ڕێنماییتان بۆ خەڵک چییە ینی ئەوەی کە لەم بابەتەدا گرنگە ئێمە دەزانین باسمان کرد کە زۆر جار تاوانی پێ ئەنجام دەدرێت بۆیە لەم بابەتەدا تا چەند هۆشیاری بۆ خەڵک گرنگە و ئێوە ڕێنماییتان چیە بۆ هاوڵاتیان؟ بەڵێ وڵی بە تاکید وایە تاوانی تاوان ئەنجام دەدرێت بە بەڵگەنامە بۆ نمونە ئەگەر یەک نمونە لەسەر مۆزوعی تاوانیش بێنمەوە باشە لەوانەیە کەسێک بەڵگەنامەیەکی دەستکەوێت بچێت تاوانێک بکات بۆ نمونە بچێت تاوانێکی دزی بکات شەو بچێتە ماڵەکە هەر بۆی کە سەر لە پۆلیس و لایەنی تحقیق تێک بە ئەو بەڵگەنامەی کە دۆزیوێتیەوە لەو ماڵە وەکو چۆن بڵێ ئەڵێی لێم کەوتووە لە ماڵەکە بەجێ بێڵۆ دوایی ینی هەم پۆلیس بە لاڕێیا بەرێ هەم دادگا بە لاڕێیا بەرێ هەم کەسەکەش بەبێت تاوان تووشی ئەو بێنەوە بەردە و دادگا و تۆمەتە ئەوە ئەوە مشکلەیە بەڵێ هەبووە حاڵەتان و هەبووە ینی بڕواگی تاوان هەبووە دانەخان کەسێک کاتێکی ئاسایی زوو هەبوو ئەوەی لە مۆبایلەکە با بڵین داخڵ کردووە چۆ بۆ تاوانێک بڵێ بیری بچۆ فڕی بە لە شوێنی تاوانەکە دۆزراوەتەوە ئیشی لەسەر کراوە کە داخڵی چ ڕقم مۆبایلێ کراوە یعنی ئەو حاڵەتانە ئەوە هەیە بۆی ئێمە با بڵێن ئامۆژگاریمان بۆ هاوڵاتیان ئەوەیە کە بەڵگەنامەیەکی لێ نەبێ لە زووترین کاتدا سەردانی بەشی پۆلیسی ونبووەکان بکات و بێخەم بێ کەمترین ڕۆتیناتی هەیە لە زووترین کاتە مامەڵی دەرهێنانەوەکەی بۆ ئەکرێت یاخود ئەگەر هاتوو بەڵگەنامەیەکی دۆزیەوە سەردانی بە هەمان شێوە سەردانی بەشی پۆلیسی ونبووەکان بکات چونکە ئێمە بەڵگەنامانەش لەوێ وەرەگرین دایانێن ئەوان دایانێن لای خۆیان بەشی پۆلیسی ونبووەکان. ئەوە بابەتێکی گرنگ بوو باست کرد کاک ئاری ئێوە ئاگاداریتان هەیە مەسەلەن لە ڕێگەی ڕۆژنامەی ڕەسمی ڕۆژانەوە ئەگەر بۆ نمونە بەڵگەنامەیەکتان لابێت بۆی بتوانن ئاگاداری خەڵک بکەن کە بێت یان یان لە ڕێی پەیجەکانی خۆتانەوە چۆن بۆ نمونە ئێستا من لێمون بووە و نازانم لە کوێ ئەم بەڵگەنامەیە مون کردووە چۆن بزانم کە لای ئێوەیە و دۆزراوەتەوە؟ وەڵای لانە خان ئێمە وەکو خۆمان وەکو بڵاوکردنەوە نا بەڵام هەندێک لە کاتی ئەو ڕووداوی لافاوەکە هەندێک ڕقمی ئۆتۆمبیل دۆزرابووەوە ئێمە لە ڕێی page ی پۆلیسی سلێمانیەوە بڵاومان کردەوە لە بەش لە ڕێی بەشی ڕاگەیاندنمانەوە دواتریش خۆشبەختانە زۆرێک لە کەناڵەکانی ڕاگەیاندن ما بڵێن share یان کرد و خەڵکی ینی خاوەنەکانی بۆ پێیا بوو بەڵام ئێمە شوێنێکی زۆر باشمان بۆ بەشی پۆلیسی ونبووەکان داناوە کە ناوبازاڕە یان لای با بڵێن تاپۆی کۆن یعنی هەموو هاوڵاتێک توانێت بە ئاسانی سەردانی بکە بەڵگەنامەشتی ون بە با لانی کەم لە هەفتێکا دوو ڕۆژ ڕۆژێک سەر بە لەوێ بەڵگەنامەکان زۆر زۆرن لەبەرەوەی ئێمە ناتوانین با بڵێین لە ڕێی ڕاگەیاندنەکانەوە بڵاوی بکەین وە زائیدەن هەندێک شتی تیا سەبارەت بە شتی شخصی بۆ نمونە بەڵگەنامەیەکە موالیدی تیا ڕسمی تیا لەبەرەوە ناتوانانی وەکو بەردەوام ئێمە ماگانە یان هەفتانە یەک شتی تریش ئەمەی ئاماژە بۆش بم بەشی پۆلیسی ونبووەکان ئیش لەسەر کەلوپەل ناگا لانەخەم بامە لای هاوڵاتی ڕوون بێ بۆ تۆ مۆبایلێکە دۆزیتەوە پارچێک ئاڵتونە دۆزیتەوە چانتایەکە دۆزیتەوە محفزەیەکە دۆزیتەوە ئەمە ئیشی بەشی پۆلیسی ونبووەکان نییە تەنها ئێمە ئیشمان لەسەر مامەڵەی دەرهێناوی بەڵگەنامەی ون بوونە. دەست خۆش زۆر سوپاس کاک خێزانە ڕێنمایی ئێوە وەڵا لانە خان من هەر لەبەر ئەو حاڵەتانی کە کاگاری وتی من بۆچوونێکی ترم هەیە هاوڵاتیان ئەبێ بێ لە ون بوون زۆر هۆشیار بن ئەو کاتی کە بەڵگەنامەکانیان تەسلیمی هەندێک کۆمپانیا ئەکەن یا هەندێک کۆمپانیای گەشتیاری بۆ ڤیزا بۆ مەسەلەن بۆ ئەمرا بۆ کوێ بۆ ئەم شتانە بزانن ئەیەن بەچێ. و متابعەی بکەنەوە بەردەوام. بۆ کاک زانا ئەمە مەترسی دروست دەکات؟ بە هەمان شێوە لەوانەیە ئەو کەسانەی کە لەوێ بن لە ئاستی بەرپرسیارێتیان نەبن بیانەوێ بە شێوەی تر بەکاری بێنن لە شوێنێکا وەکو کەفالەت دایانێن وەکو شتێکەکەن بۆیە باشترە زۆر بە وریاییەوە بزانن ئەو بەڵگەنامە تایبەتەکەی خۆی زۆر ڕێزی لێ بگرێ و بزانێت لە کوێ دایانێ و زۆر زۆر ئاگای لێ بێت باشترە بۆ ئەوەی تووشی سەرئێشە نەبێ و هەم تووشی ئیجرائاتی یاسایی بەڵێ دەستان خۆش بێت مقدمی مافپەروەر زانا عومەر لێپرسراوی نوێکردنەوەی کاروباری یاسایی پاسپۆرت سپاس کە ئەمشەو لەگەڵمان بووی ڕائید ئاری لەتیف حەما وتەبێژی پۆلیسی پارێزگای سلێمانی سپاس بۆ بەڕێزیشتان کە ئەمشەو لەگەڵمان ئامادەیتان هەبوو بەڵێ ئازیزان وەک باسمان کرد گرنگە بزانین بەڵگەنامە فەرمیەکانمان چۆن پارێزگاری لێ دەکەین و لە کاتی مامەڵەکاندا چۆن بەکاری دەهێنین و لە کاتی ونبوونیدا گرنگە بزانین کە بە زووترین کات لایەنی پەیوەندیدار ئاگادار بکەینەوە و بەشی پۆلیسی ونبووەکان ئەگەر تۆ خۆت یەکێکیت لەوانەی یەکێک لەو بەڵگەنامانەت ون کردووە دەتوانی سەردانی پۆلیسی ونبووەکان بکەی ڕەنگە بەڵگەنامەکەت لەوێ بۆ دانرابێ و ئەگەر هەر نەشت دۆزیەوە لەوێوە مامەڵەکان دەست پێ دەکەیتەوە بە نیسبەت پاسپۆرتیشەوە ئەوەی کاک زانا زۆر بەوردی باسی کرد کە لە لای ئەوانەوە ئیجرائاتەکان دەست پێ دەکات دواتر بە بڕیاری دادوەر و دواجار تۆ پاسپۆرتەکەت وەرەگریتەوە بەڵام لە هەمووانە گرنگتر بە زووترین کات کارەکان ئەنجام بدەیت بۆ ئەوەی دووچاری ئەوە نەبی کە کەسێک بە بەڵگەنامەکەی تۆ تاوانێک ئەنجام بدا. سوپاس کە تا ئێستا بینەرمان بوون، تا بەرنامەی داهاتوو بە تەوەرێکی نوێ بە ئێوەی ئازیز دەگەینەوە، شاد و بەختەوەر بن.